وەڵا ئەگەر هەرۆک پێشوو ناتوانن نەوەڵی بۆ شێوازە قەت ئەگەر هەرۆک بڵێن پێشوە نا ئەگەر بڵێ چاکسازیەکەم چا فەرموو بیکە ئەی چە نوختە بۆ نەکراوە ئەی چە بۆ نەکراوە چە نوختە ئەگەر بیان کردا چە سەر کوێ بووە هەر خۆیان لەسەرەوە نەبوون ئەگەر بیان ئەتوان بەس نایکەن لەبەر تەماع و زوڵمی خۆیان نایکەن لەبەر تەماعی خۆیان لەبەر سەرمایەی خۆیان نایکەن ئەوەندەی لەبەر بۆ خۆیان دەوروبەرە ئاگایان لە خوار خۆیان و ملت و فەقیرەوە نییە حتا بۆ خۆیان بیکەن ناوەستن. گوزارانی بەس بۆ خۆیانە بڕوا بکە براکەم یعنی خۆشگوزارانی بەس بۆ خۆیانە هەر بیر لەوە ئەکەن و نەوتەکە بفرۆشن و پارەکە خەنە بانقەکانی خۆیانەوە یعنی بەڕاستی لە خەمی خەڵکانین بە هیچ شێوەیە هاوکاریمان ناکەن بەڵێنەکان هەر ڕۆتینیە هەموو جارێ پێش دەنگان لە کاتی هەڵبژاردنا و پێش هەڵبژاردنا هەر ڕۆتینیە شتێکی ڕۆتینیە هەر احتیادیەنە سەر شاشەکان و تەنها بانگەشە و شتێکی ڕۆتینیە دوای هەڵبژاردنیش هیچ ئێستاش نەتیجەی هەڵبژاردنەکەی ڕابردوو نازانم هیچیان لێ چاوەڕێ ناکەم من وەکو خۆم شخصی خۆم هیچیان لێ چاوەڕێ ناکەین بەڕاستی یەکێکیچ کە بڵێن ڕابردووی خراپ بێت بڕا ناکەم باش بێت یەکێکی وەکو ئەوان نا من هیچیان لێ چاوەڕێ ناکەم. قسەی زارەکی یان قسە هەموو کەسێ پێ وێرێ هەموو کەسێ توانێ یعنی قسە بکە بەڵام بەڵێ بەڵێ بەس تاکو چەند جێبەجێیەکەن ئەوە نازانم بەڵام بۆچی بەڵێنیش نەدەن نایبەنە سەر هەر بەوەیە کە باڵێن هاوڵاتیان مەسەلەن گەوج کەن و دەنگیان پێ بن و بەس بەوە. لەبەر دەستیاندایە بەس نایکەن هیچ شتێک ناکەن جوابی بێمنەتن لە خەڵک. ئەمان خۆیان بە خاوەنی میلەت نازانن ئەمان ناڵێن ئێمە باوکی ئەمان باوکی میلەتن بەڵام وانیە باوکی میللەت چۆن ئەبێ ئاگای لە میللەتەکەی نەبێ حکومەت جواب ناداتەوە حکومەت بێ منەتە ئەمە تەنها بە خوای گەورە ئەکرێ ئەگە بە خەڵک ناکرێ هەتا ئێوارە بچینە سەر جادە هیچ دەچی ئەو ئەو بێ منەتە 27 ساڵە جوابی نەداوی بە تەماوی بە دوو ڕۆژ جوابت باتەوە ئاخر شتی وا هەر مەحاڵە هەر نابێ شتی وا هەر نابێ بەس ئەگەر قودرەتی قادر ئەمە چاکە.